یارێ ئەز و تا تەنێ بوون گولباریان سۆسن ڤەبوون دە ئەڤینێ بە هەڤرە چوون هەردوو تەنێ مەرێڤە کرد بە سۆرگولە فیغان خۆش بوو ژ بلبلە مە دەرمان کرد ئێشا دلە هەردوو تەنێ گولیکە ڕەشتە ئاڤ دایی بهێڤیە تەبادایی بسەر بەژنێتە بەردایی بۆ من تەنێ ji şerbeta wan kaniya serxweş bibe hesaniya peyalek bo min daniya bo min tenê ro derbas bû bi lez û çû bi şeqşeq û bi bez rabû çerx geriya dîsa jinû ez mam tenê